بڕیارەکە شەپۆلێکی نوێی تووڕەیی بەرپا کرد. ئەو گواستنەوەیە بۆ فەڵستینیەکان لاوازبوونێکە بۆ پەیوەندیەکان و برینەکانیان قوڵتر دەکاتەوە. دوای ئەوەی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا بڕیاریدا باڵیۆزخانەکەی لە شاری ئورشلیم بگوازێتەوە. لە کاتێکدا ئەوە خۆی ئاماژەیەکە کە واشنگتن هەموو هیوای فەڵستینیەکانی بۆ دەوڵەتێکی سەربەخۆیی کوشتووە، هەروەها لە بوونی ئورشلیم بە پایتەخت. بۆ ئیسرائیلیەکانیش ئەو ئیدعایانە بەڕەوا دەزانن کە ئورشلیم پایتەختێکی دابەژ نەکراو بێت. ئەو بڕیاری کە واشنگتن لە مێژەوە دابووی لە کۆتاییدا سەرۆک ترامپ جێبەجێ کرد. باڵیۆزخانەی نوێ بۆ دەوڵەتی جولەکە لە توانای قونسوڵخانەی ئورشلیم کەم دەکاتەوە، کە هەمیشە وەک خاڵێکی پەیوەندی ڕاستەوخۆ بووە لە نێوان فەڵەستینیەکان و واشنگتندا. ئێستا لە ڕێگەی باڵیۆزی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا دەیڤد فریدمانەوە ئەو کارانە جێبەجێ دەکرێن. ئەو هەنگاوە زۆرێک لەو کەسانە هان دەدات کە دەیڤد فریدمان بەلایەنگیری بۆ ئیسرائیل تاوانبار دەکەن. تووڕەیی و نائومێدی و بێهیوا بوون لەناو عەرەبەکانی ڕۆژهەڵاتی شاری ئورشلیمدا پەیامێکی ئاشکرا دەگەیەنێت. It's a very bad news for the Palestinians. ئەوە هەواڵێکی زۆر ناخۆشە بۆ فەلەستینەکان. کونسوڵخانەی گشتی کەناری ڕۆژاوای ناوچەکانی فەلەستینی هیچی تر لەوێ نابێت. واتە چارەسەرکردنی دوو دەوڵەتی و دوو پایتەختی لە مەودوا لێرە نامێنێت. جولەکەکانی ڕۆژئاوای شاری ئورشلیم نکۆڵی لەوە ناکەن کە بڕیاری واشنگتن لێدوانێکی سیاسییە، بەڵام لەگەڵ ئەوەشدا بڕیارێکی پراکتیکیشە. I think this is part of a financial and diplomatic reform move PMYA wa bashaka la gwasnawi chaksazi diplomasi u darai kala rasida shkandini nariti bua ka waziri darawa bo chandin sal kudweti lehshnawi kusukhani ki jabo da saladarani falastini تەنانەت پێکەوە ژیان دژوار و سەختتر دەبێت. لە کاتێکدا هەردوولا چاوەڕی سەرۆک ترامپ دەکەن کە بەڵێنی پلانی ئاشتی لە مێژی نەڕابگەیەنێت. ئەمەش لەگەڵ سەرکەوتنی داوای ئیسرائیلیەکان و پەرەسەندنی تووڕەی فەڵەستینیەکان دێت. ئەمەش هەردوو لە چاوەڕوانی و ترسی تێدا بەدی دەکرێت.